سلامتان لێبی ئەزیزان. پاش نزیکەی سێ هەفتە لە بانگەشەی هەڵبژاردن، ئەمڕۆ یەکەم ڕۆژی دوای هەڵبژاردنی پەرلەمانی کوردستانە. لەم پرۆسەیە، لەم بانگەشەی هەڵبژاردنە، حیزبێک دەیوت من کوردستانێکی بەهێز دروستەکەم، یەکی کایوت من ئارامی و هەلی کار و خزمەت دروستەکەم، یەکی کایوت حکمی ڕەشید دروستەکەم، یەکێک دەیوت دادپەروەری و عەدالەت بۆ کوردستانە هێنم. ئێستا ئەوەی ئەرکی خەڵک بوو بەشداریکردنی هەڵبژاردن بوو، هەرچەندە ڕێژەکە زۆریش نەبێ، بەڵام سەر و سەدا پەنجای خەڵک بەشداری هەڵبژاردنی کردووە. ئێستا ئەرکی لایەنە سیاسیەکانە کە ئەو بانگەشانەی کە بە خەڵکیان داوە بۆیان جێبەجێ بکەن. ئێمە ئەمڕۆ لە بەرنامەکە لە هاوڵاتیان دەپرسین، ئایا ئەرکی لایەنە سیاسیەکان لە ئێستایە بەرامبەر خەڵک و ئەو دەنگدەرانی خۆیان کە دەنگیان پێداون چییە، و ئەبێت چی بۆ هاوڵاتیان بکەن لەگەڵ ما بن لەگەڵ خەڵکا گفتوگۆکەین. ئەونیان وەعداوە بە خەڵک، ئەونیان وەعداوە بە خەڵک، حیشێکیان جێبەجێ نەکردووە، و ئەگەر جێبەجێشیان کردی بێ وایان جێبەجێکردو، خەڵک استفادەی لێ نەکردووە. خەڵک بۆی تاقی بۆ بۆیە لە سا پەنجای خەڵک ڕابە دەنگدا، ئەگە میان زانێ وعدەکان ڕاستە هەمووی ژون و مناڵێ بش. ئەم هەڵبژاردنەکە خەڵک دەنگەدا بۆ ئەوە دەنگەدا بە حیزبێک یا بە لایەنەکەی خۆی بۆ ئەوە خزمەتی خەڵکات. وعدەکەیان کە داوە بی بە نەسەر و کێشەی خەڵک حالکیان. بەڵای ئەرکی لارەکەش ئەوەی ئەو وعدە و بەڵەمانە داوانە بە خەڵک جێبەجێ بکەن. خەڵکی ئێمنی و ئارامی و هەلی کاریەوێ خزمەتیەوێ. وەڵای هەر ئەوەی ئێمە داوا ئەگەین لە حکوومەت نییە ئاورێکی ڕاستەقینە بەلای میلەتە بات، و ئەم میلەتە حەق و مابی خۆی تیە بیاندات. لەم چوار ساڵی ڕابردووە ململانەکەیان زۆر تونێ، ینی شەڕ بوو، زۆر گیرمون لەگەڵ یەکترا. پێت باشە ئەو گیربوونە ببێنێ نەخێر یاخود لەم چوار ساڵی داهاتووە بۆم حکوومەتە تازە کە دروست ئەکرێ نەنبی بنوێن بەرامبەر یەکتری ڕێبکەون، با بڵێن واز لە هەنێ مافی خۆیان بێن بۆ حیزبێکی تر تا هاوڵاتێکی وەکو تۆ ئیسراحەت بکەن. وەڵای بەردەستیان ئاشتی لەسەر هەموو شتێکۆیە. ئەم لایەنانەکە لە کوردستانایە بە هەموویانەوە هەتا زوو دەست خوێنە دەست یەک و ئاش ببنەوە بەسەر هەموو کۆسپە ناخۆشەکان ناسەرەکەون کە مەسلەی ئەو ناوچە دابڕاوانەیە و کێشەی ناوخۆمانە. دەتوانیە بە قازانجی هاوڵاتیشە هەموو هاوڵاتی پیاە تر هەموو هاوڵاتێک مابوو حەقی هەیە لەم نیشتیمانە کە حەق و مافی خۆی پێ بدرێت. پێت وایە ڕێککەوتن باشترین حەلە بۆی هاوڵاتی ئاسوودە بێ ئیسراعشتی باشترین هەلە و باشترین سەرکەوتنە بۆ هەموو لایەنەکان و بۆ هەموو هاوڵاتیانی کوردستان بەسەر هەموو ئەو کۆسپانەی کە مەسەلەن هاوڵاتیانی کوردێتتر. هەڵبژاردن تەواو بوو ئەو هەموو وعدوو بەڵێنەی بە خەڵک درا، ئێستا ئەرکی حیزبەکانە تۆک وڵاتی چ داوایەکەی لە هەموو لایەنەکان لەسەر وعدوو بەڵێنی خۆیان بێننەوە کە بە خەڵکیان داوە. وەڵا ئیشی باش بۆ خەڵک کوێن خەڵک شێوی هەر ئەوەی قابل خەڵک داوای حکومەداری ناکات، داوای وەکە خزمەت گوزاری بکری، ئاو کارەبا ئەو خۆیان معاش باش بکری وتەوە. باشە، لە چوار ساڵی ڕابردوو لایەنەکان زۆرتن بوون لەگەڵ یەکتریا، ینی ڕێنەکەوتن کێشیان هەبوو گیرمون لەگەڵ یەکترا. پێت وایە بەم گیر بوونە بمێنەوە هاوڵاتی تیا زەرمەندەبێزەرمەندەوی ئەبێ ڕێکەوە هاوڵاتی کێشەکەیکاتە وەکو هاوڵاتی چ داوایەکەی لەم لایەنە ساسیانە کە هەڵبژاردن تەواو بوو ململانەکە خەڵک باشکەن و تەواوتر خەڵگەرەوەی چێوی ئەوان باش بوون ئێمەش باش. پێت وایە ئەو وادانی کە بە خەڵکیان داوە بیبەنە سەریتر هاوڵاتی ئیسراحەتەکە بیبەن هەر زۆر چاکەوە نێشی بن هەروەکو جاران وایەوتەوە. تۆکو کاسبکارێک چ داوایەکە لەم لایەنانە هەیە لە دوای هەڵبژاردن؟ بەڵای من دەنگم بە کەس نیاوە نەشتوم بۆ دەنگان داواکاری چی؟ ئەو چەند ساڵە خەڵک داوای خزمەت گوزاریان لیەکا، داوای تەبایی ناوخۆیانەکا، داوای شتێکی قورسمان نەکردووە، بەشداری هەڵبژاردن نەکردووە. ئەگەر بێت و ئەم چوار ساڵەی داهاتوو کە لە بەردەستمانایە ئەم حیزبانە ڕێبکەون لەگەڵ یەکتریا با بڵێن سازش لە هەنێ مافی خۆیان بکەن لە بەرامبەر ئەوەی ئاشتییەک ڕێککەوتنێک لە نێوان خۆیانە دروست بن، ئەتوانن تۆ توانی ئەو متوانەیە بگەڕێنیتەوە کە چوار ساڵی داهاتوو بەشداری هەڵبژاردن؟ بەڵێ، منیش هاوڵاتێکی ئەم وڵاتم ئەرەوەڵا من پێم ناخۆشە کە نێشتووم بۆ دەنگان، بەڵام ئەونا یعنی قەدرم بینی وەلیان هەتا وەکو ئەوان وابن من بە حیاتی ڕووناکەم. لەسەر ئەو
شتەی جەنابوو. ئەگەر بێت و ڕێککەوتن دروست بێت هاوڵاتی بەشداری هەڵبژاردنەکە. ئەگەر بۆ گۆم 4 ساڵی ڕابردوو کێشە و مشیلە و ململانەی توند لە نێوانیانە بێ هاوڵاتیەکی وەکو تۆ بۆ نمونە بایکۆتی هەڵبژاردنەکە. کەواتە لەم دنیاوانە هەر هەم حیزبەکان و هەم هاوڵاتیانی زەرەرمەندە من بۆیە ڕێککەوتن باشترین چارەسەر. ئاراوەڵا ڕێککەوتن باشترین چارەسەرە بۆ ئەمان. ئەمان ڕێبکەون ئێمە هیچمان ناوێ. هیچ شتێکمان ناوێ. ئێمە ئەوان تەبابن ئێمە ژەژین بۆ خۆمان. بەڵام ئەوان کە لە ناوێک ئاتەبانەبوون ئیشی وەزعی ئێمەش باش نابێت. سم بۆچی نەچوون بەدەنگان لەبەرەوە نەچوون بڕوان پێی نەماوە. یعنی ئەونیان وەعداوە بە خەڵک. ئەونیان وەعداوە بە خەڵک هیچشتێکیان جێبەجێ نەکردووە و ئەگەر جێبەجێشیان کردی بێ وایان جێبەجێکردو خەڵکی سفادەی لێ نەکردووە. تۆ وڵاتەکە پڕە لە نەوت بەرمی لە نەوت بە 130,000. من هەمە بیکڕم بەس خەڵک نییەتی کاکە. تۆ بێ حسابی فەقیر وەژارەکە کرد. فانەیە بۆ تۆی کە هاوڵاتی بگێڕیتەوە تاوەکو بتوانی هەڵبژاردنیش بەشداری پێ بڵێ بەڵێ ئەرەوەڵا من ئەسە ئەگەر یعنی ئەوان تەبابن لە ناویەکە و وەزعی خەڵک باشکەن یعنی ئەگەر دەنگان هەفتەیەکیش بێ لەسەرێک هەموو ڕۆژەیە چم دەنگەیە کێشەم نییە ئارەوەڵا کێشەم نییە من. ئەونیان وەعداوە بە خەڵک. ئەونیان وەعداوە بە خەڵک هیچشتێکیان جێبەجێ نەکردووە و ئەگەر جێبەجێشیان کردی بێ وایان جێبەجێکردو خەڵکی سفادەی لێ نەکردووە. خەڵک بۆی تاقی بۆتە بۆیە لە 150 خەڵک ڕابە دەنگدا. ئەگەر میان زانێ وعدەکانە ڕاستە هەمووی ژن و مناڵێ بش. ئەم هەڵبژاردنەکە خەڵک دەنگەدا بۆ ئەوە دەنگەدا بە حیزبێک یا بە لایەنەکەی خۆی بۆ ئەوە خزمەتی خەڵکات. وعدەکەیان کە داوە ببەنە سەر و کێشەی خەڵک حالکەن. بڵای ئەرکی لارەکەش ئەوەی ئەو وعدە و بەڵامانە داوانە بە خەڵک جێبەجێ بکەن. خەڵکی ئێمنی و ئارامی و هەلی کاریەوێ خزمەتیەوێ بۆ ئێمە دروست بوون بەس مەسەحەتی خۆیانیانەوێ تراوایە. باشە بەڵام خۆی لە هەڵبژاردنە هەزار وعدی گەورە گەورەیان داوە. یەکەی و کوردستانی بەهێزیکی و ئارامی و هەلی کاری کەی و حکمی دادپەرۆری بدروستەکەم. ئەمانە بۆ خەڵک نی؟ با دێواڵێن خەڵک بۆی تاقی بۆتە بۆیە لە 150 خەڵک ڕابە دەنگدا. ئەگەر میان زانێ وعدەکانە ڕاستە هەمووی ژن و مناڵێ برد. هەڵبژاردن تەواو بوو کێشە نییە. بەڵام چی بکەن تاوکو متمانە بۆ تۆیەکی هاوڵاتی بگێڕنەوە کە ئێستا بڕوات پێیان نەماوە. وەڵام متمانە بۆ گەڕێت هەڵبژاردن بە هەڵبژاردن بزانی گۆڕانکاریەکەن و خۆیان خەڵک زیاتر ئەم جارە بە جۆشتری کرد بە کرد هیچیان بێ ناکری. تۆ بۆ نمونە ئەگەر لەم 4 ساڵی داهاتووە هەست بکەی گۆڕانکاری دروست بووە بۆ بۆنی ئەم هەڵبژاردنەی کە دوێنە کراوە ئەو کاتە متمانە بۆ گەڕێتەوە. دەی وایە چی ئەرەوەڵا ئەگە خەڵک بزانی هەر تەنانەت نوێنەرێکی هەر حیزبێک لە پەرلەمانە هەڵەسێتە ڕۆژانە قسەیەکا و یا وەختەوەخت دانیشن خەڵک زیادر متمانە بۆ بەخشێت و هێشتا. وەڵا سەعات 5 بیانی دێن بۆ ئیش تا سەعات 3 بەشداری هەڵبژاردنە کردوێنێ؟ ئەرەوەڵا وەکو هاوڵاتی داوە چێ لەم لایەنانە؟ وەڵا ئەم داوایە ئێمە زانین چیە؟ ئێمە لە 2006 خەریکی 70 زاکرەکان نان بڕیە ٢٠٠٦ مەعاشایان برینە یەکێ دوو پاردی قەیمە ئەم کۆمیتانە وا لە خەڵکیان کردە کۆمیتەکان هەرچێ لە کۆمیتەکان ئەو قەوانین خەڵکیان واتەزان ئیدیشیان بۆ نەکرد. لە 4 ساڵی ڕابردوو هەموو لایەنەکان تون بوون لەگەڵ یەکترا دانیان بە یەکترا ناڕێنەکەوتن. ئێستا هەڵبژاردنەکە تەواو بوو دوێنێ هەڵبژاردن تەواو بوو هەر لایەنێ کۆمەڵە دەنگی بەدەزێناوە ئەو ململانە توندە بمێنێ قازانجی هاوڵاتی یاخود نەخێ ڕێبکەون زەرەرکرد زەرەریان واتیە. وەڵا ئەمە زەرەرکرد خەڵکە پاڵا داتە حکومەت و هەر شعبی دێتە وڵاتەوەی گرێت و من ئەمان ڕاکرد. وەڵا داوام تچیە داوام مەردە ئیش نییە ئێزم ڕێکۆن باش ڕێن ناکۆن با هەر شعبی وڵاتەوە نەیدێ داوام مەرەوەیە. ئەگەر بێت و ڕێنەکەون مەترسی هەیە لەسەر هاوڵاتی بێ پارەیە خەڵکە پاڵا داتە حکومەت و خەڵ لە پەسا ڕوا بەلای حکومەت مانگە ملیۆنێک و دووسەی ئێدادیە و چەکی ئێدادیە لە ماڵ خۆی پارەی بۆی نەنو لە ماڵ خۆی دانیش. وەڵا داوام چی ڕێک خۆیان ڕێک نەکەون فریان خۆیان نەکەون وەزە ساعتی وەختە ڕابکن ئارە بەخوا مەگەر ڕاکن. مامۆسا سەلامەت بن دوێنێ هەڵبژاردن بەڕێوە چوو کۆتایی هات هەموو حیزبەکان وعدی گەورە گەورەیان داوە بە خەڵک کەشتیان بۆ بکەن. ئێستا خەڵک سەر و سەڵتا 50 بەشداری هەڵبژاردنی کرد ئەرکی خەڵک چاوە بۆ ئێستا ئەرکی ئەم لایەنانە چێ بیکەن بۆ خۆ ئەرکی ئەم لایەنانە خزمەتی خەڵک بکەن ئەوەیە
ام هل بجادنا كخلق دنگ داب او دنگ داب حزبه جاب لانه كي خوي بو او خدمتي خلقات كخدمتي خلقي جنكاد هيج ما دنگ كي بو خراي روشتو اس كان خدمت كردنه اي بو چي او هم وعد قدا لي واكم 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 ابي وعد كان خوي بريس اسر ماشي لا 4 سال رابردو بيني من نيوان لانه ساسكان باج نبو من لنیوان خواه نتون بون سازش هم باید گناه کرد ام 4 سالی ده تو تو که حولاتی چی دعو چی لین چی بکن تا که او ململانه تون دی پیشو نمینه دعو من لحزبکان او یک گربن یک بگرن پشتی یک تر بگرن اگر وانه بی کرد سر نکرد ابی لاینکان پشتی یک تر بگرن کرد یک بید اگر یک نمید با عمل نایست او رجعی که لحل بجاردنی امجاره خلق بجداری کرد نزدیکی 157 حولاتی هم بجداری او پروسه ان کرد با براود با هلبجاردنی سالی 2003 رژاکا تارا دک دا بزیو بو اگر بیا تو او کو 4 سالی پیشو با بردوامی او متمانه لنیوان لانه سیاسی کانا نمینه او حولاتی متمانه زیاتر نمینه بو هلبجاردنی دا تو تر و 4 سالی دا تو رژاکا کم ترکا بو باشترا هل یستاوا او لانه سیاسی انا خم یو بخون متمانه بیرنو بو خلکی بو بتوانن او ریجه کمی که نه تو بودنگدن او اوانشی که سر دن لدنگدن جاری کتر بگرین او سر سنوخی دنگدن اما حوالاتی تر دوینیم زنی دعاکاریان چه لعن اساسی کن لدوی پروسی هل بجارین نگل ما بود اونیان وعده‌ها بخلق، اونیان وعده‌ها بخلق، حسی کن جا بجای نکردو او، اگر جا بجایش انجکردی بیا وان جا بجای کردو خلق استفاده نیا نکردو. خلق باید تأخیر باید باید لصاب انجا خلق را بدن دا. اگه میان زانی وعده کن راسته همی جنون من علیه بر. هم حال جدنا که خلق دنگ داب او دنگ داب حزب جا ب لانه که خوی بو او خدمتی خلقات. وعده کن کدا و بی بنسرو کش خلق حال کن. الله ارکی لارکاج اوی او وعده برا من دار انا بخلق. جيب جيب كان خلق امني وارامي وحالي كاري خزمتي يوي والله اركي لان ساسا كان شو زانم شيا همو ايت هل يكي بخوي له رايك يا شو بس او وعداني كدار انا بخلق لهم هالبجارنا لم بانقا شيا او وعدانا اقرب بنسر هاولاتي متماني بو قريت هو بحكمة ولاين باش اقرب نشي بنسر هل وكو جارن وايا اقرب نشي بنسر ريزك كم تربيته كم تربيته خلقك شون بو هر هر وقت خوی وای نگواره وزاکا. اوکو حوالاتی چه دعوای کدیه که اوکو تو اصر رابردو ململانه ان تند نبیم حزبان. والله ای لقال خالقیار کوپیا گفتن. وعده کن که دعوای بی بنسرو کشش خلق حال کن. کشش مشکل چیو؟ یه دعای ام کاندیدان چیش تیک گرینگه لیست هوا ایشی لسر کن با حوالاتی چیش تیک ضرور حوالاتی است بدست و زور آن علیه. والله کشش نو تو غاز. هر لیساو خلق نو دکتر نو تو غاز نیه. آره ولی هر لیساو نو غاز نو با برمیلی با سوسی پنج هزاره. هر لیساو خلق کشی نو دیه. کشی و ترکالیش گران بود باها. هیچ لشی نی خویم نم. همی گران بود. لچوار سر را بردو بینی من نیوانیان باج نبوده اینکه. آو نیوان باج نبودنش بو هوی وی که زور دخه که خراب ترب که. چه دعایک ته که امر ریکوتن و ام بابلین سرع بابلین سرعی پیش و لب نیو ریکوتنی تازه بکه. و اللهی هر همی یک نگری ام حزبانه و هر همی او ام کشی حر وامی نتو. یعنی حل نه به هر وقت جاران وایا. عتر قولتر بیه اینکه کشی خالق ناراحت ره بیه خالق اکیت ناراحتی او نیتر. و اللهی ارکی حزب کانه وی لگل یکسیا تبایی بنو. لگال یکتیار ریک کن، بوی کردستان آمین و آمان، آمانی زوری تیابی افتو. هم حزبانمون به یک ریک کن باشتره. باشه. ما مثلا کاتی بانگش بینی من بعدی که زور زور جوریانه داره با خالق هم ولی آنها کن. یه توای وعدانه گر بدن با خالق. آنی که دارن با خالق بیب جواب جیب کن. مطمئنه با خالق اگر تو وک جاریکتر بوری جا کمی که بینی من لحظه زد نیم جارا کم و ببرد و جاری پیشون. مطمئنه اگر تو با 4 سالی داد تو رجع کبرز بیاد. ولی اگر جیب جیب کن لوانی خلق مطمئنه آن پیاپ کجاری کتر. ولی اگر جیب جیب نکن لوانی خلق مطمئنه آن پیاپ نکن.
بینی من لە 4 ساڵ رابردو لە ئەساسەکان کێشەی زۆریان هەبوو لە ناو یەکترا. ئەو ڕێک نەکەوتنە هاوڵاتی تیا زەرەرمەند نەبوو. یەکەم زەرەرمەند هاوڵاتی بوو. حیزبەکانی چەند زەرەریان نەکردو. حیزبەکان هەروەکو خۆیان وان. پێش هەموو شتێک پێش ئەوەی وعدەکان جێبەجێ بکەن ڕێککەوتنەکە ڕێککەوتن بکەن باشترە. بەڵای داوام ئەوەیە کە ئەوەی خەڵک داوایەکە جێبەجێ بکەن. ئەویش بژێوی ژیانی خەڵک باش بکەن و تەواو. خەڵک داوای چیەکات؟ خەڵک ئێمنی و ئارامی و هەلی کاریەوێ، خزمەتی ئەوێ، خزمەتی شار، خزمەتی لادیەکان، خزمەتی هەموو شوێنەکانی کوردستان. هاوڵاتی خۆی داوایەوەکە، خۆ داوای چییە؟ خۆ داوای شەڕ ناکات لەگەڵ حزبەکان لەگەڵ یەکتریا شەڕ بکەن. پێت وایە هاوڵاتیان تەمەن بە حکمەوەی هەرمی کوردستان زۆربەی پەیوەندی خزمەتی بەهێزی هەیە لە سروشت وایە کێشیان لەناو یەکترە نیە ئەگەر حیزبەکان کێشەیان بۆ دروست نەکەن. کێشەیە حزب دروستیەکە کەواتە گرنگە حیزبەکان خۆیان ڕێبکەون تاوەکو ئەو ئاشتەوایی لە نێوان هاوڵاتیان هەیە بتەوتر بێ. ئەبێ خۆیان ڕێبکەون کە ئەوان ڕێککەوتن ئیتر هاوڵاتی زۆر ئەوانە گویان پێ نادە. خۆیان ڕێککەوتن تەواو هیچ کێشەیەک نامێنێ. بەڵام ئەم قسە بۆ بڵێت و ئەو قسە بۆ بڵێت و ئەم پیلان بۆ ئەو بگێڕێت و ئەم پیلان بۆ ئەو بگێڕێت ئەوە باشنیە زەرەرەکەی هەمووی هەر هاوڵاتی ئەکات. مامەسا تۆ داوچێ لە لایەنە سیاسیەکان چیشت زەرورە بۆ خەڵکی بکەنم حیزبانی کەس عادانی کە یاویانە ئەوانە جێبەجێ بکەن بۆ خەڵکی تر هیچکەی ناوێت. بەڵام وەکو وەکەوەی بینیمان لە ڕابردووە هەرچیەکە لێن ئەوان پێچوانی بە جێبەجێەکەن. ینی ئەو شتانی کە ئیڵێن من بە تەعداڵێم لە 125 شتانە جێبەجێ بکەن خەڵکی هیچ کێشەیەکی نامێنێ. لە 125 جێبەجێ بکەن هیچ کێشەیەکی نامێنێ. بەڵام لە 170 هیچ جێبەجێ نادا. لە 4 ساڵ رابردوو کێشەی ناوان لایەنەکان زۆر زۆر خۆڵ بووە. بەڕادەیەک هاوڵاتی زەرەری زۆر تیا کرد. ئەم جارە وەکو هاوڵاتی یعنی هاوڵاتیان بە عام ئەگەر ڕێبکەون لایەنە سیاسیەکان لە بەرژەوەندی هاوڵاتی نییە؟ بەرەوەڵا زۆر لە 170 ئەگەر ڕێبکەون لە بەرژەوەندی هاوڵاتی. بەڵام سیقە نەماوە لە بینی کەسا متمانە نەماوە متمانە نەماوە لە نێوان هیچ لایەنەکە. وەڵاهی ترەوە خۆیان نەزانن. ئەو سیقەیە چۆن ئەگەڕێتەوە بۆ ناو لایەنە سیاسیەکان خۆی و بۆ هاوڵاتیش؟ وەڵاهی لەگەڵ خەڵکیان ڕاست بکەن. لەگەڵ خەڵکیان ڕاست بکەن متمانە گەڕێنە بۆ ناو خەڵکی زۆر ئاسایی پێم وایە ئەو کاتە متمانە گەڕێتەوە بۆ هەم حیزبەکانیش لە بین یەکە تەبابن و هەم خەڵکش بە خۆشێژی. ئێستا ئەرکی خەڵکەوە بوو بەشداری هەڵبژاردن بکە. ئێستا ئەرکی لایەنە سیاسیەکانە چییە ئەرکی ئەوان ئێستا؟ وەڵاهی تەبای و ڕێکەوتن لە بین یەکە و ێمەژەرەوەمانەوە چمان بینیمان لە هەڵبژاردنی پێش و لەم 4 ساڵی پێش و لایەنە سیاسیەکان نێوانیان زۆر تون بوو. سراحێکی زۆر گەورە بوو بەڕادەیە کە کەس ئامادە نەبوو ساژ لە مافێکی خۆی بکە. ئەم جارە چۆن بتوانن ئەو زاڵم بەسەر خۆیانە تاوەکو لە بەرژەوەندی هاوڵاتی بشکێتەوە ئەم هەڵبژاردنی؟ وەڵای ئەبێ ڕێکەوە ئەبێ تەفەهمیانە بێ لە بینیەکە ئەبێ ئەم وڵاتە وڵاتی هەمویەتی ئەبێ ڕێکەون و بێ چارەسەری گرفتەکان بکە. باشە بۆ بەرژەوەندی هاوڵاتی وا باشتر نیە ڕێککەوتن بەرەوەڵا وا باشە قابل چۆن باشە. لە ئێستاە ئەو کاندیدانی کە دەرەچن هەموویان وعدی گەورە گەورە و جوانیان داوە بە هاوڵاتی. وەکو هاوڵاتیەک چ شتێک زەرورە بۆ هاوڵاتی بکرێت یەکەم کاری پەرلەمانیە؟ وەڵای خزمەتی خەڵک بکەن و ئەم وڵاتە وڵاتی هەموومانە و پێویستە خزمەتی خەڵکەن و خەڵک ئەگە خزمەتی خەڵک نەکەن جارێتە دەنگیان نادات. بەڵێ وەڵای تر بە خزمەت. ئەونیان وەعداوە بە خەڵک ئەونیان وەعداوە بە خەڵک هیچشێکیان جێبەجێ نەکردووە و ئەگەر جێبەجێشیان کردی بێ وایان جێبەجێکرد و خەڵکی سفادەی لێ نەکردووە. خەڵک بۆی تاقی بێتە بۆیە لە 150 خەڵک ڕەوە دەنگدا ئەگە میان زانێ وعدەکان ڕاستە هەمووی ژون و مناڵێ بشن. ئەم هەڵبژاردنەکە خەڵک دەنگەدا بۆ ئەوە دەنگەدا بە حیزبێک یا بە لایەنەکەی خۆی بۆ ئەوە خزمەتی خەڵکات. وعدەکەیان کە داوە بیبەنە سەر و کێشە خەڵک حالکەن. وەڵای ئەرکی لارەکاش ئەوەی ئەو وعدە و بەڵەمانێت داوانە بە خەڵک جێبەجێ بکەن. خەڵک ئێمنی و ئارامی و هەلی کاریەوێ، خزمەتی ئەوێ. وەڵای ئەرکی لارەکاش ئەوەی ئەو وعدە و بەڵەمانێت داوانە بە خەڵک
جێبەجێ بکەن بیبەنە سەر و هیچ کەم خەتەخەبێکی تیانەکەن. هەموو لایەنەکان هەرێکیان ڕێژەیەکیان لە کورسیەناوە، بەتەنها ناتوانێ حکومەت دروستکە. ئەبێ چی بکەن لە نێوان یەکترا تاوەکو حکومەتێک بە زووترین کات دروست بێ بۆ بەرزەوەنی بەڵە وایە ئەبێ ڕێکەوتنیە بکەن و ئەمی لە تەژ لەو نەهامەتی و ناڕەحەتی کە بەسەری هاتووە چەندین ساڵە قەرەبی بکەنەوە بۆی چوار ساڵی ڕابردوو بینمە لایەنە سیاسەکان بەینیان باش نەبوو. باشە، ئەم جارە چۆن بتوان ئەو ڕێکەوتنە بکەن کە ئەو سیراعی پێشوو دووبارە نەبێتەوە، چونکە هەر هاوڵاتی تیا زەرمن بەڵە وایە بێ کورد ناوماڵی خۆی ڕێک بخە بە تابەتی لایەنەکان ئەوانەی شایە لە بین یەکایە دەستکانە ملیە وەکو برا ئەو کاتە ئەتوانێن لە ناو حکومەت ناوەندی عێراقی ژا کاریان بۆ بکرێت. وڵای داواکاریم ئەوەیە ڕێگ بن و کورد نەفەوتیان ئەجی حزبەکان ئەوەیە خزمەتی خەڵکن لەم چوار ساڵی ڕابردووە ئەم کێشە مشکیلانەیان بۆت لە نێوانە دروست بوو هەمووی هەر شەو ڕێگر بۆ گیرفانی خۆی وڵا بێ چاک بن لەگەڵ خەڵکە بۆی ترۆنە بن. ئەم جارە بینیمە ڕێژەی بەشداریکردنی خەڵکی لە دەنگدانە بە بەراوت بە 2013 کەمی کردبوو، زۆریش کەمی کرد. چۆن ئەو متمانەی بۆ هاوڵاتی ئەگەڕێتەوە کە لە هەڵبژاردنەکانی سرا بتوانێت ڕێژەکە بەرز بێت؟ خزمەتی خەڵکن، بەس خزمەتکردنە، خەڵدامە بوو کاندیدەکان ئەو کاندیدانی کە خۆیان هەڵبژارد لە هەموو شار و شارۆشکەکانە وعدی گەورە گەوریان بە خەڵکدا. ئێستاش نە پەرلەمان چ شتێک زەرورە لە ئێستای بۆ هاوڵاتیان بکرێت؟ ئەو وعدانەیەیانە بی بەنەسەر بی بەنەسەر خەڵ مرتاحە بێ بۆ خۆی و خەڵ ژیانی وێ گیرفان پرکردنی خۆیانە عەزەبەتی خۆیانە نا دنکە گرنگ وایە خەڵک وای بەسەر نەوە لە وڵاتێکی وا دەوڵەمانە خەڵک بێ مەحتاج بێ مۆزەفی بێ مەحتاج بێ تەقاو دەبێ بێپارە بێ کابرا خزمەتی کردو ناچن بەدەمیەوە خۆم تەقاودم. وڵای من تازە تەقاوت بووم بەس خەڵگەڵێ ساڵێکە وەرم نەگرتو ئەوانی کە تەقاوت دەبن لە دوای ماوەیەکی زۆر لە خزمەتکردنەوە. باشە، ئەم خزمەتکردن ئەبێ هاوڵاتی ئەو کەسێک کە تەقاوت دەبێ خزمەتی زیاتر بکرێت، چونکە ماندووە ئیتر ماوەیەکی زۆر لە خزمەتەکە بۆ لای خۆمان ڕێزی تەقاوتەکان ناگرن. ئێوە بە سڵتە بڵێ سڵتە نەحاڵیە، سڵتە لە ئیدارە نازانێ، ئیدارەیان سفرێ نازانن، بیش زانن خۆیان جێلەکەن. وەڵا ئەبێ هەوڵبەن، ئەبێ هەوڵبەن ئیدارە چییە ئەڵێ ئەوە تەتبیقکەن بۆی خەڵک لێیان ڕازی بێ و وە کەس ڕقی لە هیچ حیزبێ نییە، ڕقی لە ڕفتارەکانیەتی خۆمان خۆچی ئامۆزای توێ برازای منە و لە پێشووترا بینیمان لایەنە سیاسەکان بەینیان باش نەبوو، ئەو بەین باش نەبوونە و دان بە یەکترانەن و سازش نەکردن بۆ یەکتری زەرەری هاوڵاتی نییە. چۆن زەرین لە ساسە زەرێتی لە ساسە زەری هاوڵاتی وە تا هاوڵاتی باجەکەیە هەرچی حیزبەکان ئەوەیە خزمەتی ئەم میلەتە بکەن، بەڵام بەداخەوە یەک حیزب نییە خزمەتی ئەم میلەتە بکە بەوەشەوە کە دەرچووە، ئەوەشی کە دەرچووە دیارە ئەو میلەتی من مستحقی ئەوەیە کە خزمەت بکرێ، بەڵام خزمەت ناکرێ، بەڵام ئەوەشی کە دەرچووە لە سە تا سەد ئەو دەنگە دەنگی خۆی نییە، ئەو دەنگە دەنگی خۆی نییە، دەنگی تەزویرە بە تەکییت بەس بە ئەکسەوە پێم ناخۆشە کورت هەمووی ئاوا ئاوا حەزەکە خەڵک تعدای لێ بکە ناڕەحەتی بکە. ڕێک نەکەوتنی لایەنەکان و کێشە لە نێوان لایەنەکانە زەرەری هاوڵاتی نییە؟ زۆر زەرەری هەیە بۆ هاوڵاتی، یەک هاوڵاتی ئەم کوردستانە دڵخۆش نیە بەمەسا، من وەکو خۆم یەک دنگ پێی دڵخۆش نیم، چونکە ئەوەی کورد بێ درۆ لەگەڵ کورداەکە یەک کوردم پێ بڵێ ڕاستەکە لە هەموو حیزبەکانە هەموو لایەنەکان. باشە، بۆ کورد هەر لە کۆنەوە ئەم لایەنانەیە سێژنا هەر لە کۆنەوە ئەم کوردە مشکلەی لە ناو یەکترایە هەر لە کۆنەوە هاتووە لە زەمانی لە کورد ناوی خۆی لە خۆی هاتووە، خۆی کوردە ناوەکەی کورتە، کورد کورد مانای خیانەت ئەوەتی کورد دروست بۆ بەس خیانەتە، ئەوە شانزەی ئۆکتۆبەر، ئەوە سیویەکی ئاب، ئەوە شێ مەحموی نەمر، ئەوە قازی محەمڵ، یعنی لە سەردەمی هەر هەموویانەوە بێنە تا ئێستا هەمووی خیانەتی لەکرا، قازی محەمڵ خیانەتی لەکراوە، شێ مەحموی نەمر خیانەتی لەکراوە،
تيجي يعني شورش كان يقل دوا يكانتو همي خيانة خيانة يعني يكدو يكوردنية بباشي إشي كريو بام كردستانا بله والله زري هولاتي اگر كيشان بيه كاتا او كيشانا چون شارة سر كن بيدوا ابي لانا نتشيب كن ابي تبابن اقريز بن ولا تباي ايش بو خلق بكن خزمة قزاري بكن بو خلق او ايش اجي باش اگر وابن اگر وابن هر خلق دغنا ده باسه كانديدا كان ام كانديداني كبيني مال هر كان كومال باليني جوان و زري خوبا خيان به حولاتيان ده بلين شر چی چی ضروره به حولاتي چونه پرلمان بو والله ضروره اودان كن اولاد خدمت ديك خلق شي اوانه ضروره اونيان وعداوة بخلق اونيان وعداوة بخلق حشي كان جيبا جينا كردو و اگر جيبا جيش كان كردو بيوان جيبا جيبا خلق اسفادي لنا كردو خلق بوي تاقي بوي تبوي لصعب انجا خلق رابا دنگ دا اگر ميان زاني وعدا كان راسا همي جنو من عليا بشن هم حل بزادنا كخلق دنگ دا بو او دنگ دا بحزبه جابا لانك خوي بو او خزمتي خلقات وعدا كان كداو بيبا نسرو كشي خلق حال كان والله اركي لاركاج اوي او وعدو برنا داو انا بخلق جيب جيب بكن خلق امني وارامي و هلي كاري يوي خزمتي يوي لدواء يوي هل بجارن توابو هاولاتي چي پيوسة ام لعنة سياسيانة بروب والله پيشكي ابي لعنة كان رخصنوي خوان بكن بلين بشيوي كي پيجوي بشنا بو بغا بون منا بو مسالي سرکو معروشتانا ابي رخصنوي نيو خوان بكنو بون بونا نابه لعنه با پرتازه بروه و لعنه که تر فراموش که چون خواهن ریب خانو؟ بلین رخصنوی خواهن بلین با هنده ساجش با خواهن کن لسروی که رخصنوی خواهن کن رزی یک بگنن ناو یکا دوی بای ریکوتن کن ابی ساجش لحنه ما فی خواهن کن با یک تری؟ بله بله نابه لعنه که تر خواهی فسکا بس لعنه که تره هموی رزی یک بگنن و کوچونی سو کو خوامان بینی من لابزانی پلمانی عراق شیعه لقل سنیا خویان رخس بلام ایم تا از لسر لابزانی سر کمان رگ نکودی کوانتا ما پرتوازی لعنت کنی کردستانی پیودیار حالاتیان امیدیان امیدی که بیان با او بانگشه که لعنت کن کردیان همون لعنت که من آواکم و خالقی يعني وعدي جوان جوان وقورة قورة يعني شلون أو متمانة قررت أبو هابلاتي كو متمانة بكابل يعني سياسة متمانة أوي ك أو بليناني يعني لبانك شكاني لستكاني خوي أنا داوا بيش كسي أولا تغني بيا بهر شلون يك بيدي كي جلوانا جيب جيب كان يك جلوانا بلين خلق وضعي بيشكي موتة باشا كوتي موتة لابرن خدمة جاري وأوداني و بگرنه با خلق یعنی یکی که لوانه که اویه که بویه خلق باوری با جادن نماوه که اتا حلکاتی دندانا بری قو عرف جاد بلین خلق اکن و اکن و اکن بلا هم دوی عرف جادن خلق فراموش اکن تا چوه سالیت او وعدانی که لهم حلف جارنه دا یعنی لبانگ شکا اتوانه وعدانه بنده والله ابي باش بنده برای خویانی سه زانن هم ولاده کند جهادی کرده کند به عراق و به ایران و به ترک و به فارس و اگر خویم خن خویان ولی چند سر کرده کرد بود نم بیش توشی حالا بود ابی آمان با خویان نبشنو زیاده چهار سالی رابردو بینی من سرعتی زور تون هم بله نیوان لعنه کنه کس سازشی بود کس نکرد او سرعتون دلم چهار سالی دهاتوا اگر منی وزعک برای کیار والله اگر من یه محل ناخو خو من باش بین بخ اینتر کس زبر من بین آب بازم من ناخو خو این رگ نخنو خرابتر من بسرای حالا دوام یک بنو گیا با پارا پولو امانه نیان همش تیپ خنو لوا همش تی باشه زرن هم حزبانی چی شان نبو خلق خوی آب کش بیان او پری دجایتی بعث یا کری ایران یا کرد املا یا کرد ولا یا کری سه همش تکیانه بالا هم حالاتیانه اره والا والا می حالاتیان لذت داره خلق وازاقی بدل نیه براسی اول شک بزنن یا گرتو نبین لنا و یکی یا گرتو نبین همومان نگهر آوانیش ایمش من زدی تو نبم او زدی او نبیتو
من زدی گوران نبم، زدی یکیتی نبم، زدی پارتی نبم، همو من وکو یک براسری یک تر بکن، هر حزب یک بیت، هر بو خدمتی کردستان اکات. باشا، تو چه دعوی کلی هنه؟ تاوکو او کشانه لرابردو بو یعنه، استاو کشانه کتایی پی بینو لپره که تازه حال دنو لیه؟ والا دعوی من لحزبکان هی همو یک گربن، پشتی یک تر بگرن، جایتی یک تر نکن، یارمتی یک تر بدن اگر ام دنگی زوری هنو او دنگی زوری هنو بجوری قانون که خویان ملبو یکتری شورب کن لپیناهو چی خدمت کردنی ولاتا که خدمت کردنی کردستان ماموسا تو که هولاتی دعوه کرد تو اتر مرا قصه تو را اخمت صناک من بو چه خصانه؟ تو من در قصه اگر قصه صانه تی قبل تو بیکوی که هر قصه ها کاری خلقانو تو که هولاتی رنگ تو بون من کشی کتابه تو هبی شته که تر گرنگت بیا بلا بون من اگر راز کن لناو یکا همو یکی زیاده رو در پیشو بوانو زیاده خلق دنیان بودا اگر راسی نگن لگا خلقا خلقی وازیه لیه تیره تو باشه هم حلب جارنه به براود به حلب جارنی چهار سالی پیشو بینی من خلق تا راده کم تر دنگی دا همزانی او کاری فرقی زوره فرقی زوره چون که کاری خوی کس با کس نبویسا که دو لیانه ایلن هم اوکن پیشکی هم قصانه نکلو اگر قصکان بو نسرو خلق زیادی در راو پیشو بانو اگر قصکانی نو نسرو خلق اگرتو لیانو واضح لیتی هم جاره بینی من هنده لخلق نروشتن بودنگ دا کی بو هوی وی ام خلق نشی بو دنگ دن خلق کابرا سای نیوی بو خوی دان شو مکتبی تا کو همو شی تا کو کابا تعیناتی نی اگر تعیناتی بو کو وعده دا ک تعیناب کنو بو خلق شب کنو بو خلق اگر شک استکب کنو بو خلق خل باچ لرو ادمینو نزیتر یتور اگر باشی نک لگا خلق خل ها کاری خل نکرو خل تعین نکرو یا متی خل ندن خل اونیت سار نارحل بو رجی کچو بو خلق دنگ دانش لنم رجی کم تربیت کمتری شبیه تو خلقی اونه نه روز بیشتر چون سال سال لونه پنجاه روز بیه وانی اگر بیت شو سالیت اگر راد نگر خلق لونه لسا بیسی نرو لسا هشتای نرو اگر بعد کنن ببن نصر که تو ای خلق متوانه اگر تو بوی بچه داری حال بزرگ بعد وعده کن بوی نصر خلقی وعده کن راست کن لگال نه زات رو دو پیش رو باشیم بیاگن اگر نشی و نصر رو وازن لیتی نوتا استا اوی که ارکی خلق بو بچه داری کنم ل پروسکی دندانو پروسکش تا آبو او حزبانش هر یکم کومل بلینی جوان و زری خوبا خیم به حولاتی ده ایسا حولاتی چی ضروره بکره لی ایسا هنده که علی من نوتم نیه بازستان هنده که علی من موچکم باش نیه هنده که علی بونم نه من ناوچه کشل سرکانم خزمو کسوکان میلی و کردن و گیری خواردو ام کشانه کامه ان ضروره ام لیانان خریکی بن تا او کچار سر بیو او حولاتیش توزی استراحت کن حولاتی به حیاتی استراحت نکه بیست و حوز سال امانی ام اچوسیان نو دوی بیست و حوز سال ام خلکه تیه نگه تازه دنگ بمان با ده دست یان خوش بی یا ربی دست یان خوش بی منو ملجاتی و حزبانا اوی کرد به داخل کم اوی کرد به داخل کم نه علم هناسبه بونه تونی بونه پری بونه لبر خاطی وی دوی بیست و حوز سال تازه به تازه خلک دنگ بمان و داتو خوی لیسی که تر نیه تا دنگی پی بین راست کهو امان حال نبجیری بجداری پراسی دنگ دانه کرده خود من خود بجداریم کرده بله دنگشم دا بوی که خون پیه مرتابو یعنی امید هی بوی او کسی دنگ پیه دا بتوانیش تو بوب که نبخوا امیدشم پیه نی دنگشم دا بلای بز لبر خاطی اوچم او دنگم دا که تزویر نکره که تزویر نکره دنگشم دا بوی که خون پیه مرتابو که وجدانی خون مرتابو تیگه بس مع الاسف کرد راسی تیانیه من قمم لي إساء كومولا شتية حزبك بيتو حوصة على أم كردا الرنجي اللي بدعات أم كردا ثانية با إساء درشي ده معناه كرد مستحقة وي بطلابية الله تابو نبيني بو خانة بياد ناكي أم ملتي ما ظالمة خوا زوالي بو أنيري أم ملتي ما ظالمة بي خوا زوالي كيوك واني بو بنير آو كان لملتا أم ملتا ظالمة ملت ظالمة خوا زوالي بو أنيري بو حكمته ثوالك حكمته اي باشا معقوله دوي بيسو حوصل تو اما هل جريتو شتي وابل ام عالمه من يكر يك خلق لو بازارا كيم بلا بياجي خلافي نام او بازارا اونيان وعداوة بخلق اونيان وعداوة بخلق حشي كان جابا جينا كردو و اگر جابا جيش كان كردو بيوان جابا جينا كردو خلق استفاده لنا كردو خلق بوي تاقيب بوي تبوي لصعب انجا خلق رابا دنگ دا اگر ميان زاني وعدا كان راسا همي جنو من عليا بر هم حلب جادنا كخلق دنگ دا بو او دنگ دا بحزبه جابا
لانەکەی خۆی بۆ ئەوە خزمەتی خەڵکات وعدەکەیان کە داوە بیبە نەسەر و کێشە خەڵک حالکەن بەڵای ئەرکی لارەکەش ئەوەی ئەو وعدو بەڵامانێت داوانە بە خەڵک جێبەجێ بکەن خەڵک ئێمنی و ئارامی و هەلی کاری ئەوێ خزمەتی ئەوێ ئەوەی بینیتان ڕاوسەنجی هاوڵاتیان بوو لەسەر پرۆسەی دەنگدان و ئەرکی ئەم لایەنە سیاسیانە لە دوای هەڵبژاردن ئەوەی کە ئەیبینن بە عەمود و ستوونی کارەباوە هەمووی پۆستەری کاندیدەکانە ئی هەموو لایەنە سیاسیەکان کە هەمویان بەڵێن و وعدی گەورە گەوریان بە هەموو هاوڵاتیەکداوە هەر لە گەنج و پیر و ئافرەت و هەموو کەرتەکانی خزمەتگوزاری بۆیە گرنگە لە ئێستاوە ئیش لەسەرەوە بەعد و بەڵێنانی خۆیان بکەن بۆ ئەوەی لە چوار ساڵی داهاتووە بتوان ئەم متمانەیە بۆ هاوڵاتی بگێڕنەوە تاوەکو جارێکی تر لە هەڵبژاردنە متمانەیەکی باشتر و گەورەتر بە حیزب و لایەنە سیاسیەکانان بکرێت نامی ئەم جارەمان پێشکەشکردن تا بەرنامەیەکی تر بەخوای گەورەتان سپێرم خواتان لەگەڵ